دیاره هاوشوی سجن پارزگاکانی تری هرمی کردستان لە پارزگای سلێمانیش لە کاتژمێر حەوتی بەرەبەیانەوە پرۆسی دەنگدان لەسەر ریفراندۆمی هەرێمی کوردستان کە بە گشتپرسی ناو دەبێت دەستی پێکردو بنکەکان دەرگاکانیان کردوتەوە بۆ پێشوازیکردن لە هاوڵاتیان لە پارێزگای سلێمانی ملیۆنێک و 271,000 هاوڵاتی مافی دەنگدانی هەیە کۆمیسیۆنی باڵای راپرسی و هەڵبژاردن لە هەرێمی کوردستان ئەم 200 دەنگدەرەی دوا ڕێخستووە کە لە 510 بنکەی دەنگدان دەنگ بن هەروەها لە پارێزگای سلێمانی زیاتر لە 32 ڕێخراوی کۆمەڵگەی مەدەنی ئامادەکاری کردووە بۆ ئەوەی چاودێری پرۆسەکە بکات و پرۆسەکە بەبێ خەوش و بە پرۆسەیەکی دیموکراتیانە و هەروەها بەڕێوە بچێت دیارە ئێمە ئێستا لەبەردەم یەکێک لە بنکەکانی دەنگدانی کە ئەویش لە قوتابخانی ئامادەی باڵێن ڕەوشان بەدەرخانە لێرە کەمێک پێش ئێستا قوبا تاڵبانی جەگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان هاتووکە وڵاتێکی ئاسایی دەنگی خۆیدا گاوی یەکەمە لە پرۆسەیەکی درێژخایەن پرۆسەیەک کە دوای گفتوگۆیەکی زۆر ڕوون بێت دەرەنجامەکەمان بێت ئێمە لە حکومەتێک هاین تا لە ڕۆژی دەستپێکیەوە تاکو ئەمڕۆ هەر لە قەیرانە بۆ یە پێم وایە ئێمە هەر لە ئامادەکاری و لە ئامادە باشیین ئێمە لە نامەیەکی درێژە بەرنامەی چاکسازی حکومەتی هەرێم بەردەوام بۆت چاکسازی ئابووری چاکسازی کارگێڕی چاکسازی لەڕووی شەفافیەتەوە وەو بەرنامانەی کە دەستمان بۆی بردووە ئەمڕۆ خەریکە هەندێکیان ڕۆژ لە دوای ڕۆژ بەرهەمە هێنێت نەتیجەکانیان نەبینیم ئێستا دەبینین هاوڵاتیانی تریش لێرە سەرقاڵی دۆزینەوەی ناوەکانیانن بۆ ئەوی بچنە ژوورەوە لە ڕاپرسیەکە دەنگ بن دیارە لە ڕاپرسیەکە پرسیارێک ئاراستەی هاوڵاتیان دەکرێت کە ئەوش ئەوەیە ئایا دەتەوێت هەرێمی کوردستان و ناوچە دابڕێنراوەکان ببێن بە دەوڵەتێکی سەربەخۆ دوو اختیار درا دوو هەڵبژاردە دراوە بەڵێ یان نەخێر یەکێک لەو دوو هەڵبژاردنە هەڵدەبژێرن ئێستا هاوڵاتیەکمان لەگەڵە کە ئەو بەشداری لە دەنگدان کردووە تۆپو گەنجێک ئەمڕۆ هاتووی لە ئەم بنکەیە ناوی خۆت دۆزیەوە دەنگەکەدا ئەمەوێ تەعبیر لە ڕای خۆت بکەی ئەمڕۆ ڕۆژێکی قابلەی تایبەت و مێژوویە بۆ هەموو گەلی کورد پێویستە هەموومان بەیەکەوە بێنە سەر سنووقی دەنگان و دەنگمان بەبەڵێ بێت بۆ ئەوەی ئێمە ژۆخ وڵاتانی کە وڵاتێکمانێ بەشان نەزی پێوە بکەین و داوا لە هەموو تاکەکانی گەلی کوردستانەکەم کە بەڕووی سنووقی دەنگان بێن و دەنگی خۆیان بەبەڵێ بێ بۆ سەربەخۆیی کوردستان بەڵێ وەکو هاوڵاتی ئاماژەی پێکرد ئێستا ئەوانیش بەشدارن لە پرۆسەی دەنگدان و هەروەها دڵخۆشی خۆیان ڕاگەیان کە لە پرۆسەکەی بەشداری دەکەن ئێستا دوو هاونیشتمانی ترم لەگەڵای ئەمەوێ ڕێوان بزانم دایەنی هاتووی بۆ دەنگدان پەیامت چییە و وڵای پەیامەوەی شەڵام زروفەمان بۆ خۆش بێ و ببینمە سەربەخۆ و زۆر دەمێکە لە ناخۆشیایین خوێنی شەهیدەکانمان بەفی ڕۆ نەڕوا و کەس و کاربانەمووی شەهیدە و ئیتری شەڵا بەسەرکەوتووی شەڵا بەخۆشی بەسەرکەوتووی ئەم ڕزانۆرە سەر بگرێ بە تۆدای چاوی دوژمنەکان کەوا چاویان بڕیوەتە میلەتی کورد بەڵێ ئێمە لە ڕووماڵە مەیدانیەکەمان بەردەوامین لە ڕۆژی ڕیفراندۆمیان لە کاتی پرۆسی گشتپرسی ئێستا لە بەردەرکی سەرای شاری سلێمانی ناو جەرگەی بازاری شاری سلێمانی دەکات کاتژمێر نیوە با بڵێ ناو بازاری سلێمانی سیمای ئەوەی پێوە دیارە کە ئەمڕۆ پرۆسەیەکی ئاوا بەڕێوە دەچێت دەبینی زۆربەی دوکانەکان لە ئێستادا داخراون هەروەها هاتووچۆ لە چاو ڕۆژانی تر کەمترە بینیە ئێستا ئەم کتێفرۆشانە زۆربیان لە کاتژمێر 8:30 و 9 بەدواوە لە ڕۆژانی ئاسایی دەکرانەوە خەڵکی لێرە دەهات دادەنیشتن بەڵام مرۆ بە شێوازێکی کەمتر دەبینرێت لەگەڵمان بن شوێنەکانی تر بەسەرەکەینەوە ڕووماڵەکەمان بەردەوامە بێت بۆ پرۆسەی گشتپرسی و هەروەها ڕیفراندۆم لە هەرێمی کوردستان دوێنەدا کۆنگرێکی ڕۆژنامانیدا فەرمانگەی سلێمانی کۆمیسیۆنی باڵای ڕاپرسی و هەڵبژاردن لە هەرێمی کوردستان کۆنگرێکی ڕۆژنامەوانی لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا باس لەوەی کە سەرجەم ئامادەکاریەکانیان بۆ ئەنجامدانی پرۆسەی گشتپرسی لە پارێزگای سلێمانی تەواو کردووە بەڵام پێشترش ئەم فەرمانگەیە یان بابەن کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی چەند جارێک ئاماژەی بەوە کرد کە کەم و کورتیان هەیە لە
بەڵێ پەلەییان پێوە دیارە لە یشەکانیان لە شکرماوەیەکی کورد لە بەردەستیانە بۆ ئەمە هەوڵاتێکمان لەگەڵە کە کێشەیەکی هەیە لە دۆزنەوەی ناوەکەدەمە خۆمان بەڵسی کێشەکە چێ وڵای بەڕێزم کێشەکی بە خەراتی دانەکەم ئەم ڕۆژە پیرۆز بێ لە هەموو کورد بەس بەڕاستی جارێکە من هە لێرە دەنگم داوە دێنگی بەڵام ئێزاگینە شەش محەتە گەڕاوم هیچی ناو میدیانیە پرسیارت کردووە بۆچی ناو تیانیە پرسیارم کردووە هەڵێ چەند کەسێکی وەکو تۆ ناویان تیانیە ئەبێ لیژنەیەک پێکبێنین هەر ئەبێ دەنگ بدەن لیژنەیەک پێگێنین هۆکە هۆکارەکەی تێ نازانین چییە چونمەتە مەکتەبی زانیاری دابان ئەمە پیرە مەگرون دوو مەحەتەی تر هەڵێ ناو دیتانیە بەس هەڵێ ئەبێ لیژنەیەک پێکبێنی چەند کەسی وەکو تۆ بزانین کە ناوەکان یان نەهاتۆتەوە هەر لە مەحەتەیەشن هینیان بۆ بکەین یانی شتێکی وایان بۆ بکەین کە دەنگەکان بن دەنگەکان نەفەوتێ لەواچی هۆکاری ئەوە بچۆن ئەڵێ پەلە پەلێکی پێوە دیارە ناوەکە بە غەڵەت نووسرابێ ئەو هۆکارەکەیحەتا وەکو ئاخر داقە کۆمیسیۆن کە دایە خەبنە من بوو دەنگە دەم بەڵێ دوای ئەوی کە ئێمە هەوڵاتێکمان دوانە یەکێک لە بنکەکان کێشەی هەبوو لە نەهاتنەوەی ناوەکەی بۆ بەدواداچن بۆ کێشەی و هاوڵاتی هەروەها کۆمەڵێک هاوڵاتی تریشکە ئێستادا گلەییەوە دەکەن یان کێشەی ویان هەیە کە ناوەکانیان نەهاتوێتەوە لە بنکەکانی پێشتر کە دەنگیان داوە بۆ مە بەسەش بەپرسی هۆبەی پەیوەندی و ڕاگەیاندنی فەرمانگەی سلێمانی کۆمیسیۆن و کۆمیسیۆنی باڵای ڕاپرسی و هەڵبژاردنی هەرێمی کوردستان ژیار خانمان لەگەڵە ژیار خان ئێوە بەڵێ ئەو هاوڵاتیانە سەرەتا ئەبوو لە مدە قانونیەکەی کە دامان نابوو بێن ناوی خۆیان دۆزنەوانی و ناوی خۆیان تۆمارکەن بەڵام هەڵبەت هاوڵاتیان کەم تەرخەم بوون بەرامبەر ئەو داوای کۆمیسیۆن لەو ڕۆژانەی کە دامان نابوو نەهاتوون بۆ ناوەکانیان ئێستا کە ئەچنە ناوەندەکان و دەنگدان سەیرەکەن ناویان لەوێنیە ناویان تۆمار نییە ئێستا هاتوون تەبەردەمی کۆمیسیۆن داوای ئەوەکەن کەیانوێ ناویان تۆمار بکەین و بۆ ئەوەی دەن بن ئێمە لێرە داوا لە هاوڵاتیانەکەین پێیان دەڵێن کە ئێوە بچنە پێمانوتون کە بچنەوە ناوەندەکانی خۆتان ناوی سیانی خۆتان بنووسن ژماری فۆرمی بایەکەتان بنووسن لە دوای دوانزەوانێ ئێمە چاوەڕی ئۆفیسی نیشتیمانیەکەین ئەگەر ڕێژەی ئەو هاوڵاتیانە زۆر بوو ئەوە ئەو کاتە کێشەکەیان بۆ چارەسەرەکەین وتوانن بچن دانی خۆیان بن هەر ئەمڕۆ دوای کۆتایی هاتن بە دەنگدان یان با بڵێن دوای کۆتایی هاتن بە پرۆسی ریفراندۆم دەنگەکان جا دەکرێتەوە سنوکەکان هەڵدەپچڕێنێت دەنگەکان جا دەکرێتەوە هەروەها لە چەند ڕۆژی داهاتوو ئەنجامی دەنگدانەکە ڕادەگەیەنرێت